ئاگادار بە لە ڕۆژی قیامەتا قوربانیەکە دە و حەیوانەی کە سەری دەبریش کات لێ نەکا چونکە زۆر کەسەیە قوربانیەکەی و حەیوانەی کە سەری دەبڕێ شکاتی لێ دەکا لە ڕۆژی قیامەت لە جیاتەوەی پێ بچێتە باش شەفاعەتی بۆ بکا بەڵام شکاتی لێکا چونکە ماڵەکەی حەرامە پارەکەی حەرامە پارەکەی بندیوارە ئەم جا کە حەیوانەکەش سەر دەبڕێ و گۆشتەکەی دابەش دەکا بۆ ماڵی خزمی خۆی نەبێ بەوە نەبێ دەوڵەمەنە و ئیشی پێیەتی بەوە نەبێ ناینێرێ کۆرە بۆ ماڵی فەقیر و ئەژاری بنێرە بۆ ماڵی دەوڵەمەنەکە دەتوانێ خۆی چیلۆیە گۆش بکڕێ واجبە ئەوەی دەوڵەمەنە هەموو ساڵە خۆی قوربانی بکا تۆبی کەرە عەلاگەوە بگەڕێ بۆ ماڵە هەژارانە ئەوانەی کە هەژارن با خزمی خۆشن نەبێ مادام موسڵمانە لە شارەکە تایە لە گەڕەکە کە تایە گۆشتی قوربانی بۆ بەرە بۆ ئەوانەی بەرە لەم وڵاتەدا فەقیر و هەژاری زۆرمان هەیە واللهی جەرگم ژانەکە کاتی ئەم ڤیدۆیەم لە سۆشیال میدیا دابینی پیاوێ لە تەمەنی 56 ساڵیدا لەو تەمەنەدا عەلاگەیەکی بەدەستەوە بوو کاتێ لێیان پرسی ئەوە چیت کڕیوە بۆم جەژنە وتی وەڵا دوو چیلۆ سەرەقەلم کڕیوە سەرەقەل بالە سەرەقەلم کڕیوە بۆم جەژنە ئەوەی کە ناخورێ وتی لاشەکەی با بۆ خەڵکانی تێر بێ ئێمە سەرەقەلم کڕیوە چیلۆی بە 1000 دینارە دوو چیلۆم کڕیوە ئەوە دەهێنمەوە خێزانەکەم لە ماڵەوە بە پەرەمێ سەڵی دەکوروزێنێ و پاشان ئەوە بۆ جەژنێ دەنێن چونکە توانام نییە من پیاوێکی کەمەندامم خوا بەسەری کردوومەتەوە بە کەمەندامی مانگی 150,000 دینارم هەیە ئەگەر دەستی پێوە نەگرم بەشی چەند ڕۆژێکم دەکا توانام نییە یەک چیلۆ چوکلێتیشم بۆم جەژنە کڕیوە وام دوو چیلۆ سەرەقەلەشم کڕیوە بۆ جەژن ئەمە لێدەنین و ئەمە دەخۆین ئەم وڵاتە ئەم خەڵکە برسیانەی تایە تۆ بگەڕێ بۆ ئەوانە بدۆ زەرەوانێ گوێمەدەرە و مەسوولانەی کە ئاگایان لە میلەتی خۆیان نییە لەبەر پارە خواردن و دزینی ئەم وڵاتە سەرۆت و سامانی ئەم وڵاتە ئاگایان لە خەڵک نەماوە ئەڵێم مەسوولمان هەیە با میلەتەمەی بمرێ لە برسا قەیچیەکە بۆی تەسیمی بەغا نەبین کۆرێ ئێوە لەسەر تەسیببوونی بەغا شەڕتانە ئێوە یەک تو خوا مەسوولێک بڵێ با میلەتەکە بمرێ لە برسا ئاگای لەو میلەتە نەبێت تووشی چ قەیران و کێشە و نەکبەتیەکیان کردووە بەس سینیەکانی بەردەمی هەڵبگرێتەوانیان جا ئەو قسەیە بکا میلەتی ئاگای لە مەسوولی ئاگای لە میلەتی خۆی نەمێنێ ئەمە هەژار و برسیە تۆ ئاورد دەرەوە لەو هەژار و داماوانە قوربانیەکەت بکەرە عەلاگەوە بۆ فەقیر و هەژارەی بەرە ئەمە ئەو قوربانیە کە پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلەم ئەفەرمێ لە ڕۆژی قیامەتا لەگەڵ ڕژانی یەکەم قەترە خوێنی حەیوانەکەدا شەفاعەتت بۆ دەکا پێی دەچیتە بەهەشتوانێ ئەمە ئەو قوربانیە ئاگال لە قوربانیەکەت بێ شەفاعەتت بۆ بکا پێ بچیتە بەهەشت نەک پێ بچیتە جانم چونکە زۆر کەسەیە قوربانیەکە بۆ خوای ناکا بۆ مەسوول و کار بەدەستە دز و گەندەڵانە دەیکا واللهی ئاگام لێ بووە خەڵکم بینیوە لەم وڵاتەی خۆمانە مانگای هێناوە سەری بڕیوە وتوێتی بۆ فڵانە سەرکردەی دز و گەندەڵ کەمە یەکێکە لە پێغەمبەرێکە خوا نادوێتی بۆ میلەتی کوردا ئەعیازو بیللا زەلامێک ئەوەنە نەفام بێ پێسەرکردەیەکی دز و گەندەڵ سەر بە فەرزی خۆیان ناکاو بڵێ ئەمە پێغەمبەرێکی کوردا ئەمە گۆشتەکەی ئەم قوربانی حەرامە ئەگەر بیزانی بۆ بێبی خۆی تو بیکەیتە مەنجەڵەوە دەرخواردی مناڵەکانی تیبی دەی ئاگر دەرخواردیان دەی باشترە حەرامە گۆشتەکەی بخۆی مەسوول خەڵکێک هەیە بۆ ئەم کار بەدەسە دز و گەندەڵانە حەیوان سەرە بڕێ مەر سەرە بڕێ قوربانیەکە گۆشتەکەی بۆ بێ نەیخۆی فڕێ دەی حەرامە لەسەر ئاگری نەنێ ئاگر خەیتە قورگی خۆت و ماڵ و مناڵتەوە باشترە بۆی ئاگەر لێبێ قوربانیەکەت شەفاعەتت بۆ بکات لە قیامەتە لە دژن نەوەستێتەوانێ نەتخاتە ناو ئاگری جەنمەوە حەیوان سەر نەبڕی قوربانی نەکەی بۆ ئەم مەسوول و کار بەدەسە دز و گەندەڵانەی ئەم میلەتیان تووشی 1000 نەکبەتی کردووە قوربانیەکە داگان لێبێ بۆ خوای کە دابەشی کە بەسەر فەقیر و هەژارە ئەو گۆشتەی فەقیر و هەژارە دەوڵەمە نەتوانێ خۆی تۆ چیلۆیە گۆشت بکڕێ بەڵام فەقیری وا هەیە وەڵڵاهی توانای کڕینی چیلۆیە گۆشتی نییە بۆ یاگان لێبێ قوربانیەکە شەفاعەتت بۆ بکا شکاتت لێ نەکا لە قیامەتە